کوردستان ڕێپەوانی کیان لە بازاری ڕێپێوانی شاری کەرکووک ڕێخست. بەشداربووانی ڕێپێوانەکە داوایان لە کۆمەڵگای نێودەوڵەتی و ڕێکخراوەکانی مافی مرۆڤ کرد هەوڵەکانیان چڕتر بکەنەوە فشاری زیاتر بخەنە سەر دەوڵەتی تورک و ناچاری بکەن ملکەتی داواکاری گەلانی ئازادی خواست بێت. بو ایدانه کردنی پلان جرکی 15 شوبات گنجانی ولات پارزی کوردستان ریپیوان چن لا بازار رحیماوی شاری کرکوک ریخست لو ریپیوان دا جمری چی برچاو لا نونری حزب ولا نا کوردستان یکانو ریخراوکانی کوملی مدنی و حولاتیان آماده بون چندین بیاننامه خوندرانوا او پلان جریان ایدانه کرد که بپی پلان چی میتی ترچی اوجلان دزجیر کرا جماوری بشرفی کوردستان هزو لا نا سیاسی کان ڕێکخراوەکانی کۆمەڵگەی مەدەنی و ڕاگەیاندکاران 16 ساڵ پێش ئەمڕۆ لە گەلە کۆمەیەکی نێودەوڵەتی ڕێبەری گەلی کورد بەرێز عەبدوڵڵا ئۆجەلان لە وڵاتی کینیا فرێندراو ڕادەستی دەوڵەتی داگیرکاری تورک کرایەوە لە کەسایەتی ڕێبەر ئۆجەلانەوە ویستیان گەلی کورد ڕووبەڕووی شکانێکی تر بکەنەوە لە سەدەی بیستەم ڕووبەڕوویان کردبوویەوە بەڵام گەلی کورد ئەمجارە ئەو شکانەی پەسەند نەکردو یەکەمین ڕووبەڕوو بنەوەی بە خۆپێشاندانی سەرتاسەری جیهانی و کوردستانی پێشاندەو هەمان کات هەلمەتی کەس ناتوانێت ڕۆژبان تاریک بکات دەست پێکرد کچان و کوڕانی شۆڕشگەڕی کورد بە گیانی خۆیان کرد بە چەمبەرێک لە ئاگر و ڕێبەری وڵاتیان پاراست. بەشداربووانی ڕێپێوانەکەیش داوایان لە کۆمەڵگای نێودەوڵەتی و ڕێکخراوەکانی مافی مرۆڤ کرد هەوڵەکانیان چڕتر بکەنەوە فشاری زیاتر بخەنە سەر دەوڵەتی تورک و ناچاری بکەن ملکەتی داواکاری گەلانی ئازادی خواست بێت بۆ ئازادکردنی ڕابەری پارتی کرێکارانی کوردستان کە هەمیشە ڕۆڵی هەبووە لە بەگوژاچوونەوەی سیاسەتە هەڵەکانی حکومەتە داگیرکەرەکانی کوردستان. زمستان ڕۆژی دەستگیرکردنی عەبدوڵڵا ئۆجەلان شەرمەزار ڕسوا دەکەم داواکاری عەبدوڵڵا ئۆجەلان بە زووترین کات ئازاد بکرێت و پرۆسەی ئاشتی لە باکووری کوردستان سەر بکەوێت و داواکارم هەموو پارتەکانی سیاسی شاری کوردستان هەرچوار پارچە کۆنگرێ نەتەوەی ببەستن بۆ بەدەستهێنانی زیاتر مافەکانی گەلی کورد و هاوڵاتیەکی شاری کەرکووک وەکو پێشمەرگەکانی بەرەی جەنگ ئامانجمانەوەیە ئیتر لەم ڕووبەدواوە قبول ناکەین هیچ تاکێکی کورد لە زیندانەکانی تورکیا بێ بە تایبەتی سەرۆک عەبدوڵڵا ئۆجەلان داواکارین لە هەموو وڵاتەکان لە هەموو سەرکردەکان داواکارین بێنە سەر خەڵک. ئێمە یەکەڵێستی لەسەر ئەوەی هەر پیلانگێریەک بەرامبەر نەتەوەی کورد شکست هێنێت وەکو چۆن پیلانگێری گرتنی سەرۆک ئاپۆ شکستی هێنا و پیلانگێرەکانی تریش وەکو هاتنی داعش بۆ سنووری کوردستان شکست هێنا و هەر کورد سەرکرد. 16 ساڵ بەر لە ئێستا لە گەلە کۆمەیەکی نێودەوڵەتیدا عەبدوڵڵا ئۆجەلان سەرۆکی پارتی کرێکارانی کوردستان لە وڵاتی چینیا ڕفێنراو لە ساڕۆژی ئەو پلانجێڕیەشدا لە چەندین شاری کوردستان و وڵاتانی جیهاندا خۆپیشاندان ڕێکخراو داوای ئازادکردنی ئۆجەلانیان کرد. تای حاجی عەبدوڵڵا، کەناڵی ئاسمانی کەرکووک. لە 16 ساڵ ڕۆژی دەستگیرکردنی عەبدوڵڵا ئۆجەلان سەرۆکی پەکەکە ڕێپێوانی جەماوەت